دوای نزیکەی مانگێک لە ڕاوەستانی بنزینی 750 دیناری عراقی گەیشتەوە هەرێمی کوردستان و دابەشکراوە، بەڵام هیچ کاریگەریەکی لەسەر هەرزانبوونی نرخی بنزینی بازرگانی دروست نەکرد. با وتەی وتەبێژی بنزینخانەکانی سلێمانی نزیکەی 12 تەنکەری 36,000 لیتری بنزینی نۆرمال بە نرخی پاڵپشتیکرا و دابینکراوە کە ئەم بڕا دەکاتە نزیکەی 106 پێداویستی شۆفێران بۆ بنزین لە هەرێمی کوردستاندا. دیارە بۆ مانگێکە ڕاوەستا بوو پرۆسەی بنزینی پاڵپشتیکرا و ئەوەی حکومەتی هەرێم ئەوەی حکومەتی عێراق هەردووکیان ڕاگیراون، بەڵام خۆشبەختانە ئەم شەو دەستی پێکردەوە کە بەرەبەیانی ئەمڕۆ لە محەتەکانی ناوشاری سلێمانی دەست بە فرۆشتنی بنزین کرا بە 750 دینار بۆ لیترێک. کوالێتەکەی خۆی نۆرماڵێکی باشە، بەڵام هاوی نەخۆتان نەزانن بە عام سوتەمەنی کێشەی هەیە لەسەر ئەوەی کە هاوڵاتی گلەیەکە. بەهۆی بەرزی نرخی بنزینی بازرگانیەوە لە هەولێر شۆفێران با ڕێژەیەکی زۆر خواستیان لەسەر بنزینی 750 دیناری هەیە، هەرچەندە لە کوالێتێکەشی ناڕازین. لە سعات حوت و نیوە دەست بە بنزینەکەنەوە سعات تا تازەوە 12 36,000 لتر بەچی سەرفەکرێ، یان عەلەقەل پێش ئەوەی کە بنزینەکە خلاص بێ کارمەندێکی بنزینخانە بێ فسفۆر دابنا بڵێ نەماوە، یان ئەم بنزینە بۆچی نەماوە. ئێستا پاش ڕاوەستە پاشی دەدەقەیتر ئێمە دێنەوە ئەلێرە بە 1150 ناتیەکەن ئەمان دەنەوە. ئەنیە دەرە هاتوومە دەرەوە 10,000 میش کردووە چل دەقەوەستاوم لۆ سڕێ بنزین ئەویش نییە ئەوە دەڕۆین ئەو ڕۆژی و سبەنێش خوا کردی. بنزینەکەی دیکە ئەوانەی بازرگانیەکە چۆنە؟ وەڵڵاهی ئەوەندی بەخوای باش نییە، گرانە و باشش نییە. لە سلێمانیش لە ترسی خراپی کوالەتی بنزینەکە کەمتر شۆفێران ڕۆ لە کڕینی دەکەن. دەزانم کوالەتی بەرز نییە، ینی ئەو جۆرەکەی ستاندارد نییە، پەیڕانەگەیون بە بنزینەکانی لەژێر چاوەدێری سڕوپڕدانە کە ژیانی هاوڵاتیان نەخاتە مەترسیەوە. بە حقیقەت بەردەوام من ترسیەوەم هەیە ئەلحان ئەو سیارەیە ئاگر بگرێت. پێشتر زۆر بێ مشکیلە بوو کاتێکە جەو فێنک بوو، بەڵام ئێستا بەهۆی گەرماوە کوالێتەکەی تۆزە خراپ بووە. بزانم کوالێتەکەی باشە بەردەوام تێ یەکەم، ئەگەر بزانم خراپە چار نییە بێ بەخوابچی بە گران تێ بکەیت. ئەم بنزینە کە بە نرخی پاڵپشتیکرا و بە هەماهەنگی نێوان حکوومەتی عراقی و وەزارەتی سامانە سروشتیەکانی هەرێم دابین کراوە، بڕیارە لە ڕۆژانی داهاتووشدا بەردەوامی هەبێت بۆ ئەوەی لەم ڕێگەیەوە هەوڵ بدرێت ڕێگە لە بەرزبوونەوەی زیاتری بنزینی بازرگانی بگیرێت کە بارگرانی بۆ سەرژیانی شۆفێران دروست کردووە. بە پێی زانێرەکان ڕۆژانە لە هەرێمی کوردستان نزیکەی 7 ملیۆن لیتر بنزین بەکاردەهێنرێت. ئەمیر محەممەد، کورسات نیوز، سلێمانی.